خان پشی گاتم لێرە دائما فی خۆم کەم بەڕاستی شاسوار لە تەلەڤیزیۆنەکان و لەم لەلۆلا دەرچێ گەزافی ئۆلیە داواکاری خەڵکی بەدەست بێن ئێمەش وەکو خان پشتێک دائما فی خۆمان لە شاسوارەکەی من وەکو شەخسێک تا ئێستا دوو ژانامەی تایبەتم ناردەوە بە شاسوار لە مۆبایلەکە تایبەتەکەی خۆی ڕەقەمێکی داناوە تایبەت خۆمەی بێنم لە لای منیش نامێنێتەوە داوام لێکروتمە ئامادەم من دە دەفتەرم لای تۆیە شاسوار نەوتەکە مەسەر خۆم و خێزانمە لە بەردەم چاویلان دەڵێ چی لەدەستێ بیکە ئەو کاتی منە و پارم داهاتە شاسوار دە دەفتەرم داهاتێ سەرمایەکەم 160 دەفتەر بووە هەمووی ڕۆشتووە تەرخان بوو ئێستا حەوت دەفتەر نیش من لە ژێرەوە یعنی ئەوم هەیە و نییە من چاوم لە دەستی چاویلان دە خەڵکیان هەڵخەڵتانەوە یعنی بە شێوازێک بینین لە وڵاتانە پێشکەوتوانە خەڵک پشکەکرە ئیسفادەی لێکا و قازاجی لێکا لە هەموو دنیا خەڵە پشک قازاجەکە ئێمەش ئەومان بینی پێمان وا بوو لای شاسواری لێرەوەمان دەستەکەوێ لە کوردستانە شتێکی ئازادی هاتۆتەکایەوە کەسابەتێکی جوان و پاک و پر نەمازانی ئاکشاسوار لێرە قۆڵەوە خەڵکا بڕێ بەو شێوەیە دوو جارنامەم بین ناردۆ بە تایبەتی خۆی نامی ماسنجەری تایبەتی خۆی پێم وتووە ئێمە بەردەم چاویلان نەوتەکەمە سەر خۆم و خێزانمە وتێ چیەکەی بیکە یعنی کەواتە ئەو هاوڵاتی و مافی خەڵکی بەلاوە گرنگ نییە بەس ئیشەکەی خۆی بەلاوە گرنگەوەی حزبەکەی خۆی و ناوی خۆی بەرزکاتەوە بەڕاستی ئەم ڕێمە کە توین بۆ پاشی ئازادی بۆ ئەوە هاین کە ڕۆژێ دانێن بۆ خۆپیشاندان لەبەرەوەی ئێمە خاوەن پشکەکان چەند ساڵە ئەم کابرایە دەستمانە بڕێ بۆ چەند ساڵە پانجازی بەکەس ناوە بۆ پارێژی زۆرمان لێ ئاگیری خواردوە هەر جارەی بە درۆیەک پانجاز و پارێ و خەڵکە خواجای ئەمە هاتوین ئەمڕۆ دەی مانگمان دانە ساعت پێنج جیوارە لە بەردەمی چاویلان کە خۆپیشاندانی گەورە بکەین وە داوا لە بەرپرسانەکەین کاقی و خەڵکە وەرگرنەوە چکاقی و خەڵکە حەقیەتی وی تایە حەقی کەمەندامی تایە حەقی بە ساڵاشووی تایە ئەو خەڵکە لێ قەوماوە جا داواکاری ئێمە بۆ خۆپیشاندانە زەڵ تێ بکەین لەسەر حکومەتەوە توانێت ئەو حەقەمان بۆن شاسوار عەبدوڵواحید باسی گەندەڵی حکومەت دەکات بەڵام خەڵک ئێوە دەڵێن پاری زیاتر لە 10000 خاوەن پشکی خواردووە ئێوە ئەو ناو دەنێن چی وەڵاهی نایەنن گەندەڵی دزی نایەنێن چی ئەیتۆ پارەیشی خۆی چییە دزی نییە پارەیشی خۆی ئەکبەر دزیە نەک دزی بە قانجاز و مایە و هەمووی ئەوە بیخوارد دینارێ نابوو خەڵکە هیوا هەیە چاوەڕێ ئەو بوو شتێکی لۆگە بیا بە دەرمان هیوا بوو چاوەڕێ بوو شتێکی دەغیلەی مناڵیان هێناوە سویانە تەبەردەستی ئەو دزە بەڵێ 8 ساڵە ئێوە بەشداریتان کردووە لە پشکەکانی چاویلان تا ئێستا چەند پارەتان وەرگرتە چەند 9 ساڵە لە 2011 من خۆم بەشداریم کردووە دوو جار شتێکی زۆر بەسیت سەی سی یاوی نەتێ تێگەی خۆ هەموو ئانم چاویلان دەبینێ کاکە خەڵک لە بەسڕەوە هێڵێ چاویلان دوێن سایرە جادە بەرناکرێت ڕێگا بەرناکرێت شەسێکە بەرناکرێت کە چێڵێ قانجازمان نەکردووە دەستی ئەو خەڵکە بڕێ تێگەی لەبەرەوە خەڵکە هاتووە دەی مانگ ئێمە قبوڵ ناکەین ئیتر ئەبێ یەکلایی بێتەوە یەکلایی بێتەوە بە تەواوی بزانین ئەم پارەی ئێمە بۆچی کەس نیە بێ بەدەنگمانەوە